بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. هۆکارەکانی خەم و خەفەت، هۆکارەکانی دڵتەنگ بوون، ناڕەحەت بوون. گەورەترین هۆکار پشتکردنە دینەکەی اللە سبحانه وتعالی. من اعرض عن ذکری فان له معیشە ضنکا. ئەو کەسەی پشت بکاتە ئەم دینەی من، اللە سبحانه وتعالی وا فەرمووی، ئەو بەڕاستی ژیانی پڕ ئەبێ لە خەم و پەژارە و ناڕەحەتی. فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف یلقون غیا. کۆمەڵێک پەیدا بوون لە دوای ئەولیاکانی اللە سبحانه وتعالی، ڕوویان کردە هەوا و ئارەزووەکانیان، پشتیان کردە دینەکەیان، نوێژەکەیان، پشتیان تێکرد. بەڵێن بێ ئەمانە بگەن بە ناڕەحەتی دنیا و قیامەتیش، هەم لە دنیا بدۆڕێن و خەفەتبار بن، هەم لە قیامەتیش. بۆیە بەڕاستی پشت کردنە دینەکەت هۆکاری سەرەکی خەمەکانتە. لەوانەیە موددەتێکی کاتی بە حەزەکانت دڵخۆش بی، بەڵام لەپڕ خەمێکت بۆ دێ کە لەواچێ لە قوڵایی جەهەننەما بە خۆتا بێیتەوە. لەوێ هاوار کەی بڵێی، لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعیر، ئەگەر ئێمە عەقڵمان هەبوایە و بمانبیستایە، ئێستە لەم خەمە قوڵەیا نەبووین لەناو ئەم قوڵایی جەهەنەمەیا. یەکێکی تر لە هۆکارەکانی خەم خواردن و زۆربوونی و تێکدانی ژیان لە مرۆڤەکان بریتیە لە نەناسینی پەروەردگاری. اللە سبحانە وتعالی ناناسێ، بە خالقی خۆی نازانێ، بە بەدیهێنەری خۆی نازانێ، بە مەعبودی خۆی نازانێ، بە تەنها نایپەرستێ و لە ناخ و ئەندێشەیا نەچەسپاوە کە اللە سبحانە وتعالی ڕەزاقە، خەم بۆ ڕزقە خۆی ئەو بۆت دابینەکا، ڕەحمانە، ڕەحیمە، پێویستت بە بەزەییە، بە ڕەحم و سۆزە، ئەو بۆت دابینەکا. خۆشی بە ڕەحم و سۆزە پێت. کۆمەکیت ئەوێ، اللە سبحانه وتعالی پشتیوانی دەکا. الوکیلە. تۆش تەوەکولی پێ بکە. ڕێز و شکۆت ئەوێ لەلایەن ئەوە دابەزێ. ئەو العزیزە. فلله العزة جميعا. هەرچی عیزەت هەیە ئەوە. ئەگەر تۆ عیزەت هەبێ. بۆیە گەر بەڕاستی پەروەردگاری خۆی بناسێ بە ناو و سیفاتەکانی، ئەوە هەر شتێک کە ئەو خەمی بۆ خوا لای پەروەردگاری دەستی ئەکەوێ. بە ناو و سیفاتەکانی لێی داوا ئەکا ئەویش پێی ئەبەخشێ. وللە الاسماء الحسنی فادعوه بها. اللە سبحانە وتعالی ناو و سیفەتە بەرزەکانی هەیە بپاڕێرەوە پێی. ئەو کاتە ئەویش وەڵامت ئەداتەوە. چونکە خۆی فەرمانی بە دوعا کردووە، ادعونی، و خۆشی بەڵێنی جوابدانەوەی داوە، استجب لکم. یەکێکی تر لە هۆکارەکانی خەم خواردن پشت کردنە رسول اللە صلی اللە علیه وسلم کە ئەو بە قودوەی خۆت قبوڵ ناکەی، ئەو ناکەیتە پێشەوای خۆت لە چۆنیەتی ڕووبەڕووبوونەوەی خەمەکانە، چونکە رسول اللە صلی اللە علیه وسلم هەرچی خەمێک تۆ بە خەیاڵتا دێ ڕووبەڕووی بۆتەوە. لە دایک نەبووە باوکی وەفاتەکە. تەمەنێکی کەمی هەیە دایکیشی ئەگەڕێتەوە بۆ لای اللە. دواو باپیری ئەیگرێتە خۆی ئەویش وەفاتەکا بە ماوەیەکی کەم. دواو مامی، مامیشی وەفاتەکا. لە مەیدانی جەنگا زۆرێک لە ئازیزەکانی خۆی لەدەستدا. خەمی لەدەستدانی هاوسەرتە ئەویش هاوسەری لەدەست داوە. خەمی لەدەستدانی منداڵتە ئەویش منداڵی لەدەست داوە. خەمی وەدەرنانتە لە شارت ئەویش وەدەر نرا. خەمی لەدەستدانی سەروەت و سامانتە ئەویش ماڵ و سەروەت و سامانی هەمووی بەجێ هێشت لە مەککە و لەدەستی دا. خەمی هەرچیەک ڕووت تێ ئەکا رسول اللە صلی اللە علیه وسلم پێشەنگ بووە بۆ تۆ. لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە لمن کان یرجو اللە والیوم الاخر. هەر یەک لە ئێوە ئەگەر بۆ پێشەنگ گەگەڕێن رسول اللە صلی اللە علیە وسلم لە هەموویا سەرمەشق و پێشەنگتانە بە شوێنی بکەون. ئەگەر ئێوە تالبی اللەن کە ڕەحمتان پێ بکا و سەرفرازتان کا و وە لە ڕۆژی قیامەتیشا بتانخاتە بەهەشتەوە. ئاگادار بە پێشەوایەتی رسول اللە صلی اللە علیە وسلم ون نەکەی ئیگنا لە ڕێگاکەیا ونەبی و تیا ئەچی. بە شوێنیا بڕۆ. بە شوێنیا بڕۆ بیکە سەرمەشقی خۆت لە هەموویا. برسی بووی برسی بووە. برینار بووی برینار بووە. ترسێنراوی ترسێنراوە. ئەسڵەن خۆی ئەفەرمێ، لقد اخفت ما لا یخاف احد، بە شێوەیە ترسێنراوم هیچ کەسێک ئاوا نەترسێنراوە. بە شێوەیە عەزێت دراوم و ناڕەحەت کراوم هیچ شێوەیە ئاوا هیچ ئینسانی عەزێت نەدراوە و ناڕەحەت نەکراوە. بۆیە قودوەکەت ون کردووە بۆیە خەم و خەفەت لە بەینی بردووی. هۆکاری چوارەم، لاوازی باوەڕ هەبوونت بە قەدەر، چونکە ئەگەر باوەڕی تەواوت بە تەقدیری اللە هەبێ خەم و خەفەت کاریگەریت لەسەر بەجێ ناهێڵێ بەڵکو زیاتر بەرەو پەروەردگارتت ئەبا. اللە سبحانه وتعالی هەموو شتێکی بڕاندووەتەوە. خەم بخۆی گۆڕانکاری بەسەرا نایە، خەمیش نەخۆی هەر گۆڕانکاری بەسەرا نایە، هەر بەو شێوەیە بڕاندوێتیەوە تەواو. ئیتر چ پێویستەکە تۆ خەم بۆ شتێ بخۆی کە بڕاوەتەوە. بۆیە بچۆرەوە بە ئیمانتا بە قەدەر. هۆکاری پێنجەم موناجاتی شەیتانە. موناجاتی شەیتان، شەیتان یەت بانگت دەکا بە گوێتا ئەچرپێنێ. اللە سبحانە وتعالی فەرمی انما النجوی من الشیطان بۆچی؟ لیحزن الذین آمنوا شەیتان بە گوێتا ناچرپێنێ وەسوەسەتان بۆکا هەتاوەکو تووشی خەم و خەفەتتان کا. زۆرێک لە خەڵکی گوێی لە موناجاتی شەیتانە و وە گوێی لێ گرتووە تووشی خەم و خەفەت بووە. بەهۆی چیەوە؟ الشیطان یعدکم الفقر شەیتان پێت ئەڵێ تۆ فەقیرەکەوی پێت ئەڵێ تۆ فەقیرەکەوی ویامرکم بالفحشاء ئەنجا دوا فەرمانە پێکە خراپەکاری بکەی ئەنجا دوای پێش تەڵێ تۆ خراپی چرپێنێ بە گوێتە بانگ تەکا بۆ لای شتەکان حەسوودیە خاتە ناو دڵتەوە هەڵپەی دنیا خاتە ناو دڵتەوە بەو شێوە تیاچی. هۆکاری شەشەم وابەستەبوونە بە دنیاوە. وابەستەبوون بە دنیاوە. بەڵێ رسول الله صلى الله عليه وسلم فەرمێ تعس عبد الدینار تعس عبد الدرهم تعس عبد الخمیصە تعس وانتکس واذا شیک فلا انتقش ئەفەرمێ دڵنیا بن ئەوەی عەبدایەتی بۆ ئەم دنیایە ئەکا بۆ پارەیەکە بۆ جل و بەرگیەکە بۆ هەر شتێکی تریەکە بەردەوام لە چیا بێ لە تەعاسەتا بێ تەعاسەت یەعنی خەم و پەژارە و چروکی و ڕەزیلی و ڕسوایی ئاوا ژیانە باتە سەر بەڵێ رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ، ومن تشبعت به الهموم ومن تشعبت به الهموم فەرمێ هەر کەسێک خەمەکانی بڵاو بێتەوە بە ناو دنیایە خەمی سەیارەیە پارەیە ئافرەتە وەزیفەیە ناوبانگە ئاوا هەرچی ئەم خەمە لێی کۆ بێتەوە بەو شێوەیە ئەفەرمێ، لم یبالی اللە فی ای اودیتها هلک، اللە سبحانە وتعالی لێی ئەگەڕێ بە خەمێکیان لەناو بچێ و بفەوتێ. ئاوا خەمەکانی دنیا بتبەن. وریای خۆت بە. دنیا مەکەرە غایە و مەبەست. دنیا بکەرە وەسیلەیەک بۆ بەدەستهێنانی قیامەت. ئەو خەمانەی کە لە دنیایا ڕووبەڕووی ئینسان ئەبێتەوە خەمی پارە کە وفی السماء رزقکم وما توعدون بجوڵێ بۆ ڕزقەکەت بەڵام ڕزقەکەت هەرەوەیە اللە سبحانە وتعالی بۆی دیاری کردووی. خەمی دەسەڵاتە ئەگەم بۆ دەسەڵاتە بۆ پێگەیە بۆ پلەیە کە ئەویش هەر اللە سبحانە وتعالی چی بۆ داناوی هەرەوەیە. قل اللهم مالک الملک. تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء. اللە سبحانە وتعالی موڵک و سەروەت و سامان بە کێی بوێ ئەیدا بە کێشی بوێ لێ ئەسێنێتەوە. دەسەڵات و هێزیش بە کێی بوێ ئەیدا بە کێشی بوێ لێ ئەسێنێتەوە پێی نادا. بۆیە ئەمە اللە سبحانە وتعالی بڕاندوێتیەوە. لەوانەیە خەمی کەس و کارێ بخۆی. ئێ ئەوە کل من علیها فان هەرچی لەسەر زەویا ژی ئەبێ بگەڕێتەوە بۆ لای پەروەردگاری بێ وەفات کە تەنها ئەوەندەیە سەفەرێکە ئەوان زووتر ئەڕۆن ئێمە درەنگتر بە دوایان ئاڕۆین بۆیە مەیەڵە خەمەکە لە ناوت بەرێ پەروەردگارە لە بیر بەرێتەوە لەوانەیە خەمت بۆ سەیارەیەک بێ لەوانەیە خەمت بۆ ئافرەتێک بێ ئافرەتی لەوانەیە خەمت بۆ پیاوێک بێ. اللە سبحانە وتعالی حەڵاڵی خۆتی بۆ دیاری کردووی چاوەڕێ بکە تا پێی ئەگەی بەو حەرامیە بەڵێ هەر خەم و خەفەتە بێ بۆت چونکە ئەوە شەهوەت و حەز و ئارەزووە و بەهۆیەوە هەتا بێ زەلیل و سەرکستر و ڕسواترە بی لەوانەیە خەمەکەت بۆیە زیناکە لە دەست دەرچوو داهاتێکت لە دەست دەرچوو مەنسەبێکت لە دەست دەرچوو ناوبانگێکت لە دەست دەرچوو زۆرێک لە خەڵکی ئەمڕۆ هەموو خەمێکی خەمی ناوبانگە تاوەکو ناوبانگ پەیاکا بەڵام بە سوکترین و چروکترین شێوە. بۆیە ئاگاداربە ئەمانە هیچی شایستەی ئەوە نیە خەمی بۆ بخۆی خەمەکانێ هەر هەمووی بکە بە یەک هم الاخرە رسول اللە صلی اللە علیە وسلم فەرمی خەمی قیامەت ئەو وەختە اللە سبحانە وتعالی هەموو خەمەکانی کەت ئەڕێوێنێتەوە تاوەکو داغڵی بەهەشتیش دەکا. والحمد لله رب العالمین.